مەمنونی ئەو خەڵکم کە ئەزیەتی کێشا لەگەڵمانە هاتن تا ئێرە. بەڕاستی ئەم کچەی من غەدرێکی لێکراوە تا ئێستا لە تاریخا هیچ شتێکی وا لە هیچ ئافرەتێ نەکراوە. ئەم کچەی من زاواکەم هەڵسا بە سووتانی زا هاشاشی لێکا بردێتی حمامە و وتێتی وەرە دەستخە پشتم نەوتوشتی بۆ حازر تۆ چووە لە حمامە سووتانوێتی. ئەجا حەوەش ڕۆژێ پێشەوە چووە سەر و برۆشی تاشیوە، سەر و برۆشی تاشیوە. مۆبایلەکانشی چی تیا بۆ سڕیوانەتەوە. ئەم زاوای ئێمە خۆشەویستی هەبووە، کچێک لە بەینا بووە، دایکی کوڕەکەش هاندەری کوڕەکەی بۆ پشتیوانی کوڕەکەی بۆ هەڕەشەی لە کچەکەی من کردووە، نەیانهێشتووە هیچ شتێک بێنێتەوە دەمی ئێمە، هەموو کات ترسانویانە. جا باوکی چووە لە میدیاکانەوە قساکە ئەڵێ ئەم ئافرەتە ئێوارەکەی سەردانی دکتۆری کردووە کە کچێکی لە مناڵێکی لەبار چووە. نەخێر ئێمە دکتۆر ئەو دکتۆرە پێشەمان هیچ دانیشتنێکی نییە، ئەم قسەیەشی بڵاو کردوێتەوە. دکتۆرە پەخشان ئەتوانن بچن بیبینن. پێنجشەمان هیچ دانیشتنێکی نییە، ئەم باوکی کام قسەیەشی بڵاو کردووە لە میدیاکانەوە. هەڵوێستمان ئێمە بەڕێی قانون ئەڕۆین، قانون چی دانێ ئێمە لەگەڵ قانونین. ئەمانە تاوانبار ئەو سێ تاوانبارە.